خۆپیشاندان و ناڕەزایەتیەکانی دەڤەری گرمیان پێنایە ڕۆژی شەشەمەوە. ئەمڕۆ لەبەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی کەلار لە باشێڕی کەلاری ناوەندی داری گرمیان سەدان مامۆستا گربوونەوەیەکیان ئەنجامدا. هاوکات ژمارەیەکی بەرچاو لە خۆپیشاندەران پاش ئەوەی خۆیان خزاندە نێو مامۆستایانەوە، دواتر بەدەم وتنەوەی هوتافەوە ویستیان هێرش بکەنە سەر بارگای لقی بەسوودەی پارتی دیموکراتی کوردستان، بەڵام لەلایەن هێزەمنیەکانەوە ڕێگریان دەکرێت. داوام لە مامۆستایان کردووە لە ناوەندەکانی خوێندان بمێننەوە بۆ ئەوەی ئاراستەی خۆپیشاندان بەرەو شوێنێکی نادیا شوێنێک نەچێت کە مامۆستایان تووشی زەرەرمەند بن. یەکێک لە خاڵە هەرە ئیجابیەکانی ئەم خۆپیشاندانانی کە ئێستا لە هەرێمی کوردستان هەیە، ورترم ناڕەزایەتیانی کە ئێستا لە هەرێمی کوردستان هەیە، پەیوەندیدار بەوەی کە حیزبە سیاسیەکانی تێپەڕاندووە، ئەو هێزە سیاسیانەی کە ئەم قەیرانەیان دروست کردووە تێپەڕاندووە، ئەو چالاکوانانەی کە ئەو حیزبە سیاسیانەش بە جۆرێک لە شەرمەوە بۆ ناو خۆپیشاندانانیان نێرن ناوێرن بە ئیعتیبارە حیزبیەکەیان لێرە بن و قسەش بکەن و بەشداریش بکەن بە ئیعتیباری چالاکی مەدەنی و چالاکی خۆپیشاندانەکان بەشداریەکەن. داوای سێ موچەی سێمانەکەین، ئەبێ حکوومەت قەرزاری ئێمەیە، ئەبێ سێ موچەمان بداتێ ئێمە قەرزاری بازاڕین، هەموو شتێک وە قەرز ئاوردینە، مناڵمان ناتوانێ داوام بکا لەبەر ئەوەی بێپارەی. ئەمان خەڵکی ئەم شارە نین، خەڵکی منطقە نین، ئاخرێ ئەمە پێشتران بە خەڵک زیاتر، من نزگەی 50 نەفەر لەگەڵ مایە، قیمەتی جە 50 نەفەر. ئەم ڕۆژ لایەنە سیاسیەکانی دەڤەری گرمیان لە نێویاندا کۆمیتەی مەحەلی گرمیانی حزبی شیوعی کوردستان پاش کۆبوونەوەیەک لە ئیداری گرمیان لە ڕێگەی بەیاننامەیەکەوە نیگەرانی خۆیان دەربڕی لە هەمبەر ئەو بارودۆخی کە ئێستا هەرێمی کوردستانی گرتوتەوە. هاوکات نیگەرانی خۆشیان پیشاندا لەو بارودۆخی کە ڕۆژی پێشتر لە قەڵاتزێ هاتاراوە، بۆیە داوایان لە هاوڵاتیانی دەڤەری گرمیان و چالاکوانانی مەدەنی و تەواوی ئەندام و لایەنگرانی حزبەکان کرد کە هەستیارانە مامەڵە لەگەڵ بارودۆخەکەدا بکەن. پاشتریش قایمقامی کەلار سەردانی بارگای لقی بستوودی پارتی کردو بەرپرسی ئەو پارتەش لە دەڤەری گرمیان باسەوە دەکا کە ئەوان بەمەبەست بە ئامانج کراون. ئێمە وەکو حکوومەت داواکارەکانیان قبوڵەکەین، مەعاناتەکانیان ئەزانین، بەڵام کارێکی وا بکەین نەچینە سەر هیچ کەس و مەقەری هیچ کەس و لایەنێکی تر. بە بڕوای ئێمە لە ئەنجامی ئەو بارودۆخی سیاسی و قەیرانی ئابووری کە لە هەرێمی کوردستان سەری هەڵداوە، هەندێک لایەنی سیاسی کە نەیانتوانیوە سەرکەوتوو بن لە مەرامە سیاسیەکانی خۆیان هەوڵ ئەدەن لە ڕێگەی ئەو خەڵکانەی کە ئەتوانن کاریگەریان لەسەر دروستکەن فشار لەسەر پارتی دیموکراتی کوردستان دروستکەن. بەپێی زانیاریەکانی کەناڵی ڕێگا خۆپیشاندانی ئەمڕۆی کەلار لە بەرەبانەوە تا درەنگانێکی ئێوارە بەردەوام بوو. خۆپیشاندەران هەوڵیان دەدا کە دەست بگرن بەسەر بارگای پارتی دیموکراتی کوردستاندا و هێزە ئەمنیەکان ڕێگریان لە خۆپیشاندەران دەکرد. هاوکات دوو کەسیش بریندار بوون لەگەڵ قوربوونەوەی قەیرانەکان. ڕقی هاوڵاتیانیش تا دێ پەرە دەسێنێ. لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستانیش تا ئێستا وەڵامێکی ئەرێنیان پێ نییە بۆ خەڵکی کوردستان. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.